مەترسیەکانی خواردنەوەی خواردنەوە و زەبەخشەکان بۆ منداڵان ناڕێکی لە سیستەمی لێدانی دڵ بەرزبوونەوەی دڵڕاوچی هەناسەدان سەرئێشە و سەرسوڕان لەستگرتن بەهۆی بەرزبوونەوەی ڕێژەی کافین لە جەستەدا سنگ ئێشان بەهۆی تەنگە نەفەسی و کەمبوونەوەی ئۆکسجین کلۆربوونی ددانەکان چونکە ئەو خواردنەوانە ڕێژێکی زۆر لە شەکر لەخۆ دەگرن توشبوون بە قەڵەوی و زیادبوونی چێش ڕێژەی میزکردن زیاد دەکات بە تایبەتی میزکردنی شەوانە ڕێژەی توشبن بە شەکرە بۆ دوو ئۆندە زیاد دەکات کێشات بۆ دروست دەکات لە خەوتن جوولەیەکی زۆرت دەبێت بەڵام ئەم جوولەیە ئاسایی نییە تووشی کێشەی دەرونیت دەکات